زۆربەی بازارە جیهانیەکان بە پاڵپشتی بەردەوامبوونی گەشتبینیەکان سەبارەت بەو ڤاکسینەی لەلایەن دوو کۆمپانیای ئەمریکی و ئەڵمانی ڕاگەیەنرا توانیا قازانج تۆمار بکەن کە ئەوە شاوکاتە لەگەڵ ئەو مەترسیانەی تایبەت بە قەبارەی ئەو زیانانەی لە ئابووری ناوخۆدا تۆمار کراوە. لە وۆڵ ستریت پێنوێنی داو جۆنزی پیشەسازی 96.20 خاڵ بەرز بووە کە یەکسانە بە سەدا 0.33 و لە کاتی کردنەوەی بازاردا گەیشتە 29254.7 خاڵ. هەروەها پێنوێنی ستاندارد پورس 500 بە 7.24 خاڵ کە یەکسانە بە سەدا 0.02 بەرز بووە گەیشتە 3543.26 خاڵ. بەڵام پێنوێنی نازداک 91.34 خاڵ کە یەکسانە بە سەدا 0.78 دابەزی گەیشتە 11622.44 خاڵ. و بەرهێنەرانیش لە فرۆشتنی پشکی کۆمپانیا تەکنۆلۆژیە گەورەکان بەردەوام بوون کە بەهۆی کۆڕۆنە سوودی گەوریان تۆمار کردبوو. سەرڕای ئەوەش بانکی JP Morgan کە تایبەتە بەوە بەرهێنانی ئەمریکی پێشبینی کرد لە سەرەتاکانی ساڵی داهاتوو پێنوێنی ستاندارد پورس 500 پشکی ئەمریکی بگاتە ئاستی 4000 خاڵ. ڕاگەاندنی دۆزینەوەی ڤاکسین لەلایەن کۆمپانیای فایزەر یەکێک بوو لە باشترین فاکتەرەکان کە بۆ ماوەی چەندین ساڵی داهاتوو قازانج بکات. بانکی JP Morgan ئەمریکی ڕایگەیاند دوای ماوەیەکی زۆر لە بەرزبوونەوەی مەترسیەکان بۆی جەنگی بازرگانی و هەروەها ڤایرۆسی کۆڕۆنا ئەو بێجگە لە ئەو گومانانی بۆ هەڵبژاردنەکەی ئەمریکا دروست بوو کەچی ئێستا پێشبینیەکان بە شێوەیەکی گەورەتر دەردەکەون بە تایبەت کە هەواڵی دڵخۆشکەر بۆ چارەسەرکردنی کۆڕۆنا بڵاو بووە. ئەو کات بانکەکە پێشبینی دەکات پێنوێنی پشکی ئەمریکا تا کۆتایەکانی ساڵی 2021 بۆ نزیکەی 4500 خاڵ بەرز بێتەوە. هەرچی ئەوروپایە پشکی لە بۆرسەکان بەرزترین ئاستی لە شماندا تۆمار کرد بە جۆرێک پێنوێنی ستۆکس 600 تایبەت بە پشکی ئەوروپا بە ڕێژی سەدا 0.63 بەرز بووە. سەبارەت بە کردەکانی بانک گەشتکردن خۆشگوزەرانی و وزە زۆرترین بەرزبوونەوەیان لە کاتی مامەڵەکاندا تۆمار کردووە کە سەدا 7 تێپەڕاندووە. تایبەت بە پشکی کۆمپانیەکان کۆمپانیای ئەدیداسی ئەڵمانی تایبەت بە پیشەسازی پۆشاک بە ڕێژەی سەدا 2.2 دابەزی پەیوەست بە ئاسیا پێنوێنی نیکی گەیشتە بەرزترین ئاستی سێدەی ڕابردوو بە جۆرێک پشکی کۆمپانیەکان بەهۆی ڕاگەاندنی دۆزینەوەی ڤاکسین بەرز بووە. لەگەڵ زیادبوونی ڕوونیەکان دانیشتوانی جیهان زیاتر گەشتبین دەبن هیوای کرانەوەی وڵاتانیش بەڕووی یەکدیدا زیاتر دەبن بەو جۆرەش کۆمپانیەکان خازانجیان بەراورد بە ڕابردوو بەرز دەبێتەوە.